یەکێک لەو تایبەتمەندیانەی کە شاری کۆیەی پێ دەناسرێتەوە، بوونی ژمارەیەک شاعیر و هونەرمەندە، کە لە سەردەمی خۆیاندا و لە ئێستاشدا کاریگەرییان هەیە لەسەر هونەر و شیعری کوردی. یەکێک لەو کەسایەتیانەش حاجی قادری کۆییە، لە ناوەڕاستی شاری کۆیەدا وەک رێزێک بۆ ئەو شاعیرە، پەیکەرێکی بۆ دروستکراوە، بەڵام لە بەدواداچوونێکی ئێن ئاڕ تیدا دەردەکەوێت کە ئەو پەیکەرە حاجی قادر نییە. ژنیشی نەهێناوە. ئەو پەیکەرێکە لە کۆیە پەیکەری حاجی قادر نییە پەیکەری حاجی محەمەدی میمکزایەتی. حاجی قادر میمکزای میمکزایە لەگەڵ باپیرم حاجی محەمەد. حاجی قادر لە ئێمەوە نێزکە. گەلێک گەڕاون بە دوای وێنەی حاجی قادرا هیچ وێنەیەکی حاجی قادریان بەردەست نەکەوتووە بۆیە وێنەی حاجی محەمەدی باپیری منیان گرتووە. زۆرێک لە سەرچاوە مێژوویەکان باس لەوە دەکەن کە حاجی قادر لە تیرەی دەربەندیەکانە، ئەو تیرەیەش لە ڕۆژهەڵاتی کوردستانەوە هاتوون و لە سنوورەکانی کۆیە نیشتەجێ بوون، بەتایبەتی گوندی ئۆمەرگومبەد. حاجی هەر لەو گوندە لە ساڵی 1815 لەدایک بووە و خانەوادەکەی بە مەبەستی ئاژەڵداری هەواری خۆیان دەگۆڕن و لە گوندی گۆرقەرەز نیشتەجێ دەبن. حاجی قادر لە تیرەی دەربەندیە بە پێی ئەو نووسراوە و دەستنووسانەی کە هەیە مامۆستا مەسعود محەمەد و مامۆستا گیوی مکوریانی بەڕێز عیزەدین مستەفا ڕەسوڵ ئەمانە ئاماژەیان پێداوە کە لە تیرەی دەربەندیەکانە و و مامۆستا گیوی گیوی مکوریانی دەڵێ بە شێوەزاری لوڕی قسە دەکەن کە گوایە ئەمانە سەرەتا لە دەربەندی زەهاوە هاتوون. حاجی قادر بە مەبەستی خوێندن ڕوو دەکاتە شاری کۆیە و لای مەلا ئەحمەدی ئۆمەرگومبەد خوێندوویەتی و هاوڕێی نزیکی مەلا عەبدوڵای جەلیلزادە بووە، بەڵام نەیتوانیوە لەگەڵ چەند کەسایەتییەکی ئەو سەردەمەی کۆیەدا بگونجێت، بۆیە ڕوو دەکاتە شاری ئەستەنبوڵ و دەبێتە مامۆستای منداڵەکانی بەدرخانەکان. ئەو پەیکەری کە خۆ کەس حەزرەتی حاجی نەدیوە هە نەدیوە بەڵام ئەوانش لەسەر شکلێکی پیاوەکی ئۆمەر گومبەتیە دایانناوە. هەندێک دەڵێن شێخ بزەینیە گوایە لە شعرێکی ناوی شێخ بزەینی هیناوە هەندێک دەڵێن دەربەندیە تا ئێستا بە لە ڕووی ئەکادیمیەوە لە ڕووی زانستیەوە ڕۆن نەبۆتەوە کامیانە ئەوەش پێویستی بە گفتوگۆیە. لادیبی ئۆمەر گومبەت دەداچی تاکید ئۆمەر گومبەتی بووە. حاجی قادر ژیانی هاوسەریی پێکنەهێناوە و هیچ وێنەیەکیشی دەست نەکەوتووە، هەر لەبەر ئەوەش بووە پەیکەرێکیان لە شێوەی خزمێکی نێزکی حاجی کێشاوە و لەلایەن پەیکەرتاشێکی ئێراقییەوە لە ساڵی 1972 دا بۆی دروستکراوە. لە ساڵی 1897 دا حاجی قادر کۆچی دوایی کردووە و چەندین جار لە ئەستەنبوڵ بەدوای گۆڕەکەیدا گەڕاون تا بیهێننەوە زێدی خۆی، بەڵام تا ئێستا نەبینراوەتەوە. حاجی قادر لە دێرە شیعرێکیدا دەڵێت، تا رێک نەکەون قەبیلی ئەکراد، هەروا دەبنە خەرابە ئاباد. ئەنواعی میللەت لە گەورە تا چووک، خەمڵیوە مەمالیکی وەکوو بووک. خالید محەمەد، ئێن ئاڕ تی، گوندی گۆرقەرەج، زێدی حاجی.